پولی پێشەنگای نێودەوڵەتی سلێمانیە زیاتر لە 100 کۆمپانیا بەشداریان تێدا کردووە لە بوارەکانی ئۆتۆمبیل بۆ بەرهێنان پیشەسازی خۆراک مادە پاکەرەوەکان بواری پزیشکی خوێندن و زانست بەشداربووان تازەترین کارەکان و بەرهەمەکانیان نمایش دەکەن دەیخەنە بەر دیدی هاوڵاتیان و بازرگانان و پیشەسازان جیاوازی پێشەنگای ئەمساڵ بەشداری کۆمپانیاکانە کە لە ناوخۆ کەرەستەکانیان بەرهەم دەهێنن ئێستا توانیوێتی شیشی بەرەنگاری بومەلەرزە بەکار دەربکە لە کارگەکەیدا کە تەنها بۆ تەنێک 30 دۆلاری فەرقا لە کاتێکدا نە لە ئێران لە هیچ وڵاتانی دەوروبەرمان هیچ لە وڵاتان نەیانتوانی ئەم شیشە ئەنتاز بکەن بەڵام ئێمە بۆ هاوڵاتانی خۆمان توانیمان ئەم شیشە ئەنتاز بکەین و بەرهەم بێنین ئەمە ڕاستە ئێمە وەکو وەبەرهێن ئیشی خۆمانە بیکەین بەڵام لە مقابلشدا خزمەتە بە وڵاتەکەمان کە خزمەتە بەوەی کە خەڵکمان بپارێزین لە بوومەلەرزە لە ترسی بوومەلەرزە لە ڕووخان و دارمانی بیناکانمان کۆمپانیا بەشدارەکان بەشیکیان ناوخۆیین ژمارەیەکیش لە کۆمپانیاکان لە وڵاتانی دراوسێوە هاتوون و بەشداری پێشەنگای نێودەوڵەتی سلێمانیان کردووە لە نێویاندا کۆمپانیا جیهانیەکان لە ڕێگەی بریکارەکانیانەوە لە هەرێمی کوردستان بەشداریان کردووە نوێترین بەرهەمە جیهانیەکانیان نمایش دەکەن کار بۆ ئەوەش دەکرێت کۆمپانیاکان لە بەکارهێنەرەوە ببنە بەکاربەر ئێمە و کێشەتی هاوردەمان کارم کوردستان بەڕاستی ئێمە زۆر تموحی ئەومان هەیە کە بتوانین ئەو پێشەنگانەی ئەو کۆمپانیانە دەرێکیانە کە هاتوون هاوشێوەی کۆمپانیەکان و هاوشێوەی کارخانەکانی خۆیان لە هەرێمی کوردستان دابمەزرێنن بۆی ئێمە هیچ کە لە بەکاربەر نەبین لە بەکاربەرەوە بین بە بەرهەمێنەر لە هەفدەهەمین خولی پێشەنگای نێودەوڵەتی بەشێک لە نوێنەری وڵاتان و جێگری سەرۆکی دەستەی وەبەرهێنانی بەغدا بریکاری وەزیری بازرگانی هەرێمی کوردستان و پارێزگاری سلێمانی و ژمارەیەک لە بەرپرسانی یەکەی ئیدارەکانی سلێمانی بەشداریان کرد ڕۆژانە لە کاتژمێر 11 بەیانی تاوەکو 6 ئێوارە کراوە دەبێت و بۆ ماوەی 6 ڕۆژ بەردەوام دەبێت هەفدەهەمین پێشەنگای نێودەوڵەتی سلێمانی جیاواز بوو جیاوازەکەش لە خاڵێکی هاوبەشدا خۆی دەبینیەوە ئەویش ئەوە بوو سەرجەم کۆمپانیا ناوخۆییەکانی هەرێمی کوردستان و عێراق هەماهەنگیان لەگەڵ کۆمپانیاکانی دەرەوە هەبوو لە پێشەنگاکە بۆ ئەوەی بەرهەمەکانیان نمایش بکەن ئارام بەختیار کوردستان 24 سلێمانی